دەم باش تەماشاوانە نێژا 10 ساڵیە دەسەڵاتداری AKP پارتیا دادگەشە پێدانا تورکیا و پرسا کوردان لە باکووری کوردستان و با دوو باندۆریەوێ وەکو دڤان 10 ساڵاندا کایên سەرەکیین دەسەڵاتە تورکیا بەدەست ببوون وەکو سەرۆکاتیە کومار سەرۆکاتیە پەرلەمان و سەرۆکاتی حکوومەتێژی و نەهاژی سەرۆکاتی ئارتشە تورکیاژی بەدەستوەیە هەموو ناوەندین گریارێ برن گرنگن بڕیار بەدەستین تورکیا دەدەستێ بێ پارتیەوەیە بێگومان باندۆریە خۆ لەسەر پارچەندنین کوردستانەیە لەسەر باشووری کوردستانەیە لەسەر ڕۆژاوای کوردستانەیە گەل و vê حزبê hevdvan 10 ساڵاندا çawa kariya xizmeta çawatiya çareserkirina pirsa Kurdan kete demekê de ku li destpêkê ew helgirê peyamekê be ku ew hezbekê firmxwaze dixwaze hin çeksaziyên bingehîndin nava Tirkiye de bike û bi van propagandan Kurdan jî bi rêjeyekê zor deng pêdan û ev partiya xwedî projeyekê bi Kurd açala me proje vekirina demokratîk ku li 2009 xista rojeva Parlemanê Kurdistanê en ku Parlemanê Tirkiye bibirin ji bo yekê ku pirsgirêka Kurdan li Tirkiye were çareserkirin lê dîsan pirsgirêk her weke xwemaya roj bi rojê tundûtî jî berdam in û navenda lêkolîna nêvdewletiya Fransa jî di dawî raporta xwe de li dûrveyekê radgehîne ku Tirkiye bi serokatiya AKP AK Partiye heya niha tu gavê nû ya ciddî nebûne bo çareserkirina pirsa Kurdan li Tirkiye her wiha nivîskarê navodengê Tirkiye Cengiz Çandar jî dide xuyekirin ku Tirkiye dixwaze li Rojavayê Kurdistanê an ku li Kurdistana Sûriya Kurd li wir bi tûmafekê xwe negin ji ber ku ew dê bibe pirsgirêk ji bo ku Bakurê Kurdistanê jî Kurd pêtir daxwaze mafên xwe bikin her wiha dibêje li herêma Kurdistanê jî li başûrê Kurdistanê jî AKP hind peywendî hene lê heya niha jî berheftinîne Kurdan desalata Kurdan li başûrê Kurdistanê qebûl bike û di niha jî de AKP projeyekê nû heye bo çatiya çareserkirina pirsa Kurdan di nava vê projeyê de rolê pekekê û caran tê piştgûyê xistin her wiha BDP jî bi şert di nava vî projeyê de cêwan digire eger peywendiyên xwe di gelkeceke û pekekê de qut bike her wiha rolî dide Partiya Demokrata Kurdistanê jî ku di nav vê projeyê yenî de rolê xwe be gelo hîn vê bi çi dinirxînin 10 salê desalatê AKP û pirsî Kurd li Tirkiye û karîgerî em partiye که 10 ساڵە دەسەڵاتی ڕهای تورکیا بەدەستەوەیە لەسەر پاچەکانی تری کوردستانیش یەکەم پەیوەندیش لیزا لە شاری سلێمانی ئەلو ئێوارە باشکار لەسەر باشتر بۆ تۆ بەڵێ کارێکار لەسەر تۆری بەرنامەکەتان بەڵێ تا ئێستا ئەگەر ببینین پارتە سیاسیەکانی چه تورکیا بە چه سووریا ئەوانەی سەر بە کوردن لایەنە کوردەکانی کوردی کە لە خزمەتی کوردیان بەڵام تا ئێستا هیچ شتێکی وایە نەکردووە کە کورد سەربەخۆبوونی خۆی بسەلمێنن لە سێ پاشەکەی تری کوردستانیانی لە ڕۆژهەڵات و باکوور و ڕۆژئاواش تا ئێستا کوردستان لەژێر دەستی ئەو منتیقانە ینی چۆن بڵین ئێستا تورک بەتەواوی لە کاتێکە لیزاخن وەکو تۆ لە هیچیان نەکردەوە بەڵام لە کاتێکە شەڕێکی شوڕژگێرانەی بەردەوام تا ئێستاش هەیە لە کاتێکە بەس نەوروزی ئەم ساڵ لە باکووری کوردستان دوو زیاتر لە 2 میلیۆن کەس بەشداریان کرد لە کاتێکە وەکو راپۆرتی لێکۆڵینەوەی استراتیژی فەرەنسا لێ زیاتر لە 8,000 سیاسەتمەدار و نووسەر و کەسایەتی کورد لە زیندانەکانی تورکیادان پێتوای ئەمە هەموو ناچێتە چارچەوەی ئەمە کە بێگومان خەباتێکیان دەست پێ کردووە بەڵام لایەنی بەرامبەر بە هیچ شێوەیەک مافیام گەلە قبول ناکە بەڵێ کارەکە ڕاستەکەی وایە یعنی ئەمەش خۆی لە خۆیان خەباتێکە کە بەردەوا من لەوە بەڵام هەتاوەکو ئێستا تورکەکان دام بۆیان نانێن کە کورد نەتەوەیەکە و کە وجودی هەیە لە تورکیایە کە بۆچی تاوەکو ئێستا نەک هەر لە کوردستانی تورکیا لە تەواوی عێراقیشە کورد بەدەسەڵاتی دووەم سەیرەکرێت کە بەحساب ئێمە کوردستانێکی سەربەخۆین چجا بگا بە ئەوان کە ئەوتا زۆرینەی نووسەڕەکانیان ئەوانی کوردەکان یاخود بڵین سەرکردەی پارتە کوردیەکان هەتاوەکو ئێستا زیندانیەکرێن ئەکوژدێن چۆن بڵین هێرشێکی زۆر ئەکرێتە سەریان تاوەکو ئێستا سەربەخۆبوونی کوردی تورکیا نەسەلمێنراوە ئەخواتم ئینشاءالله لە ساڵ یانزەیەمی کە ئەڕۆنە ساڵ یانزەیەمیانەوە ئینشاءالله کارێکی وا بکەن کە کورد بەڵێ لیزاخان بەڵێ سوپاس بۆ پەیوەندیکەت نازانم ئەو 11 ساڵی تۆ باست کرد کام ساڵیادە بۆ ئان ساڵیادی AKP کە جارێکی دیکە ساڵێکی دیکەش لە ساڵاتی ماوە نازانم ئەو 11 بەهەرحاڵ سوپاس بۆ پەیوەندیکەت قاسم لەو لێرەوە های قاسم فەرموو بەڵێ کاکە کەرەم کێ کاک قاسم ئەو کاتت باش برای عزیز هەموو دەمێنتە باشتر گەلێک سوپاس کەرەم کە صحتتا ئەس باشم گەلێک سوپاس خاڵ قاسم برا ئەمە ملەتی کورد گەلێک لە مێژا غەدر و غدووری گەلە لە کوردۆ دەکەن نەک لە کوردستانی عێراقی کوردستانی سووریا و کوردستانی تورکیا و کوردستانی ئیرانێ هەموو وەختێک
کورد هەر جێ دەستێ دژمنی بیا ئەمە ڕۆژە بله ددمه که دا که قاسم دا پارتیا دادو گشه پیدانه که پارتیا که اولی یا میان راوان که پارتیا که دینی میان راو حتی چارچوبه اولی اسلامی چی دا هر مونه توی پیوسته مافیان هبه بو هیان مافیان کردان لباکوری کردستان قبول نکه بلا باکوری کردستانی نک افروکا گلک لمیجا غادری کردوت کن نک لتوچه او توچه گلک باستره ایسا پشتک باستره بیا نک و کردستانی عراق ایسا بروه که هستو دیکتاتوره دیکتاتوره دیامه بله آزاد اول نو بید قد ملت کرد ابای قبول نکرد بله بگمان تفکر کردان یا شورشگر و سیاسی و سیویل بردامه لهر چهار پارچان آزاد لباجار دو که که آزاد کرم که ایوانی باشتر بوده سپاس صوتی بوی برنامه سرنتوایا کرد فرمو ادبیل امریکا تشتك روح اشترا بوي يعني كورت نتواكل لا كرت ولا كورت لا كشتله ولا شرا خلاص نابل بله امریکا كورت بتوي دنجا كي يجت لها هر پارچا بله و اکبر تیجی امریکا یا روی اشترا یا تبدیل کرده تاوی کنی بله کاک آزاد سپاس بو پیوندیتا جی که بارزان هاوسوری که پارتی آشتی و دموکراتی بده په صلاح الدین دمیرتاش لکنفرانسی دا لألمانیا وتی که پیویست کرد لترکیا به همو شوی پیوندی خوی لگل آکپا پارتی دا دو کشه پیدانی دا سالادار بپچرینه لبروا لحقبی ام پارتیا دا دیار آشکرای لروجب دا که هیچ چارەسەریەکی کی منطقی و نراتیب و پرسی کرد نیه هر وا باس لو پازه گریلای پکی کشه که گریلای کچی پکی که ل باکوری کردستان لشری 24 امانگه لنارتشی ترکیه شهید کردن و خباتی پکی کش به خباتی که شرفمندانه لقلمه ده رکان لولیره و کاک رکان فرمو بختیار لشاری سلیمانی الو ام کاتە باش بەڕێزەکەم هەموو کاتێکت دەستخۆشی بەرنامەکەت لێ یەکەم چاوی یەک بە یەکەی هەموو کوردان و هەموو سەرکردەکانی کوردانی تورکیا ماچەکەم بەڕاستی ئەو تەسحەیە کە ئەوانەیدەن ئەو غیرەتەی کە لەوانە هەیە بە قەنەعەتەوە پێ دەڵم کاکەکە لە هیچ پارچێکی کوردستانە نییە ڕێزمەیە بۆ هەموو پارچەکان چونکە تورکیا بە ناوی ئیسلامەتیەوە بە ناوی دینەوە لە چ وڵاتێکە هەبووە مناڵی 12 ساڵ و 13 ساڵ حکمی بدرێ بەسەرا لە چ قانونێکە هەبووە بەس مع الأسف بۆ سەرکردەکانی خۆمان چەندەها جار نقطەی زوحفی ئەوانە دەن بەدەستەوە چەندەها جار لە پێناوی مەسلەحەت و داهات و لە کۆمەڵێ بازرگانی خۆیان و ڕێکەوتنی استراتیجیەکەن پشتی ئەوانە شکێنن لە هەموو شێوەیەک و لە هەموو بوارێکادەن یعنی بەڕاستی پێ دەڵم کاگەکار با ئێمە سەردانێکی بادینان کەین باوەڕم پێ بکە و تایارانە کەین قەسفی و منتیقەی قەندیلاکەن و ئەزانم یعنی بەڕاستی تێزا بکەن بە قورگی هەموو کوردێکە یعنی بەڕاستی لەسەر جادەکەەوە کە ئەڕۆی گوێت لە ناڵەیەتی کردپۆل لە جەرگتەوەێت داواکەم لە سەرکردەکانی کورد بە هەموو شێوەیەک دەعمی و هاوکاری کوردانی تورکیا بکەن باوەڕم پێ بکە کاگەکار هەر ئەوەی کە سووریا لە جاتی بوو تورکیاش سەرەیەت دەستخۆشی بەرنامە بەڵێ سپاس کاکی بەختیار دیە لە دەربەندی خانەوە بەڵێ ئەم کاتەوە باش برای بەڕێزە هەموو کاتێکێ دیەخان باشە گیانە وەڵا ئەمانەوێت ئێمە خۆمان 120 نەفەر هەستەنە پەیوەندیشی نییە بە بەرنامەکەی تۆوە عادیە فەرموو بەس ئێمە ئەمانەوێت سکاڵای خۆمان ئاراستەی جەناب بکەین و تۆش بگەین تەلایانی بەرپرسیار وەکو دەربەنیخان ئێمە وەڵڵاهی کاکە زۆر سکاڵامان هەیە ئێمە 120 نەفەر عایلە شخصی دەربەنیخان گشتی کەم ئەندامە گشتی یەکێ قاچین یەکێ دەستین یەکێ شەلە وەڵڵاهی بڕوا بکە کە ئێمە خۆمان هەر کوڕەکەم خۆ مستەحەقە هەردوو چاوی سەبەکەی باڵۆنی سەبەکەی چاوی تێک چووە وەکو دوو کەس هاتوون بۆ لیژنەی دەربەنیخانەیەکیان بە ناوی سامانەوە یەکێکیان بە ناوی ئاگرەوە داوا لە حەمە ساڵح حەکەین کە ئەوانە هاتوون بۆ پشکنینی خەڵک و بۆ لێپرسینەوەی خەڵک وەکو بزان کە ئەم خەڵکە ئیشی ماوە یا مردووە نەهاتوون وەکو لیژنە تۆبیدانیشتون لەسەر کورسیەک و وەرەقەی معاشەکەشیانەوە بە خەڵک
چون معاشی خەڵکیان بڕیوە بەبێ لێ پرسیینەوەی ئەوەی کە خەڵک بزانێت و ئەوەی تو باسەکەی دیاخانەوەی تو باسەکەی ئەو کەسانە کە پێداویستی تایبەتیان هەیە بەڵێ ئەوانە گەشتمەدا من کاتێکیان ئەی تا ئێستا لایەنە پەیوەندیدارەکان چیان بکراوە بەڵێ لایەنە پەیوەندیدارەکان چیان باو کەسانە کردووە وەڵی ئەو کەسانە بڕاون ئیتر وەکو کە بڕاویشن ئێمە دامانەتەوە بە لیژنە بەس داواکەی لە دەسەڵات ئەوانە لەسەر کورسی نەیەڵن ئەوانە حکومەت بەڵێ دیاخان هەرچەندە تەوەری ئێمەش پێویست نەبووبەوە بە سوپاس بۆ سانە جیتیاندارین لایەنە پەیوەندیدارەکان جیهانە بێ بارێزان ئێمە تەوەری ئەمڕۆمان تەوەرێکی زۆر گرنگە تەوەرە تایبەتە بە پێواژۆی ڕۆژهەڵاتی ناوەڕاستیە دەرباسە بێکە بێگومان پرسی کوردی شێمە باسێکیان پرسێکی زۆر هەستکارە ئێستا کۆمپلۆیەکی ناوچەی لەسەر پرسی کورد هەیە کە کورد لە چارچوەی ئەم ستراتیجۆ ئەم سەر لە نوێ دیزاینی نوێی ڕۆژهەڵاتی ناوەڕاست خاوەن هیچ ستاتۆ هیچ دەستکەوتێک نەبێ و پێویستە کورد چ بکە سەرنجی ئەوەی بەرزتە سەلامەتکایە مام قادر لە هەولێرەوە ئەو کاتت باش هەموو کاتێکت مام قادر باشی ئینشاءالله برای بەڕێزم ئەمە دەمەوێت پێت برێم ئێستا حکوومەتی تورکیا بە هیچ شێوەیەک دان بە مافی ملەتی کورد ناینی سیاسەتی مستەفا ئەتاتورک هەتا ئێستا لە تورکیا بەردەوام ئەوانەی ئێستا نە ئیسلامینە نە ئیلمانینە نازانم نە قەومینە نازانم ناوی چیان لێ بنێم ئەوانە بە هیچ شێوەیەک ڕێگای ئەوە نادەن کەوا ملەتی کورد نەفەسێکی بچێشی ئەو هەموو خەڵکە دێتە جانەکان ئەو هەموو خەڵکە ناڕزایی دەردەبری ئەو هەموو بەرلەمانکارانەی کوردی تورکیا لە نێو بەرلەمان قسە دەکەن دائما پێسی انتخاباتێک ببی ڕیکلامێک دروست دەکات لۆ خۆی و من چارەسەری کێشەی کورد دەکەین و ئێمەوە بەڕاستی ئەوانە دەگە مافی ملەتی کورد نینە هەتا ئێستاش ئیتیفاقاتی سریان لە نەحبەینی هەیە لە نەحبەینی عێراق و لە نەحبەینی تورکیا و لە نەحبەینی ئێرانێ و جار بەزانین سووریا تەداخلی عەسکەریشی دەکرێت بەڵێ مام قادر بەڵێ سوپاس پەیوەندیکەت بارێزان وەکو ئێوازانن لە دەستپێکی مانگی ئادار ئەم مانگە نزیکەی 1000 کورد زیندانیانی کورد ئەوانەی بە تۆمەتی ئەندامبوون لە پەکێکە و کەجێکە و لە زیندانیەکانی تورکیا گیرەوەن تا ئێستا دەستیان بە گرەوی برچیبوونیان کردووە بە مانگرتن لە خواردن کردووە کە لە ناویان 4 پارلەمانتاری بەدەپەیە کە بە زۆرینەی دەنگی خەڵک هەڵبژێرەوە بەڵام تورکیا خستویانەتە ناو زیندانەوە تا ئێستاش گرەوی برچبوونی بەردەوامیان هەیە هەروە لە ئەوروپا لەگەڵێک وڵاتانی ئەوروپا بۆ پشگیری بۆ ئەم گرەوە برچیبوونە کە شەرتی سەرەکیەوان چارەسەرکردنی پرسی کوردە بەرەو ڕێبازی ئاشتی لە تورکیا بۆ تا ئێستا وڵەکانیە نەک لە تەنیا چاودێرە ناوخۆیەکانی تورکیا سیاسەتمەدار و نووسەرەکانی تورکیاوە لەسەر ئاستی نێودەوڵەتی پەیمانگاکانی لێکۆڵینەوە ستراتیژی لە بواری پرسەنەتەوەیەکانی جیهان باس داواکەن کە کێشەی کورد لە تورکیا کێشەیەکە تا ئێستا چارەسەر نەکراوە بەم شێوەش بڕوە ئەم کێشەیە لەم ساڵدا شەڕێکی خوێناوی زۆر گەورە لە تورکیا دێتە ڕۆژەوە کە لەوانەیە ئاسایشی تورکاتێک بچێت سەرتیب لە چەمچەماڵەوە گای سەرتی فەرموو سەرتیب نعم سەرتیب مساء الخير أستاذ ريكان مساء النور يا هلو أخي العزيز إذا أراد الشعب حياء لابد أن يستجيب القدر أخي العزيز الديمقراطية في تركيا الديمقراطية كرتونية الحكم في تركيا حكم عسكري حكم جنرالات ولا حكم ديمقراطي ولا حكم برلماني الآن في تركيا موجود 25 مليون من أبناء شعب الكردي 5 ملايين بلغاريين 5 ملايين أرمني 5 ملايين شرقس أقلية مسيطرة عن الحكم باسم الحزب عدالة والتنمية الإسلامية يقتل الناس ومع هذا الاغتصاب مع الأسف أنا آسف اغتصاب الأطفال الكرد في السجون التركية على أيدي المخابرات التركية يا أخي العزيز. أول مرة كلنا سمعنا الاجتماع لمعارضة سوريا في تركيا في اسطنبول أمرا من حكومة التركية لا يسمح لهم بالمعارضة الكردية دخولا إلى الاجتماع وتركيا له هو العدو الرئيسي للشعب الكردي هو الحكومة التركية في المنطقة وإقليميا. ومع الأسف نحن أبناء الشعب الكردي مظلومين، نصفنا بأيدي الديمقراطيين غير موجود ونصفنا بأيدي الدول الإسلامية وغير الإسلاميين، وهذا كلنا نعرف جيدا. نعم أخ سرتيب. نعم شكرا على
بله تماشاوان نجات تواری میرو و کوین دزانن وەکو کاک سەرتیبژی لە چەمچەمال گوتی کل ناوا زیندانین تورکیا زارۆکên کوردان ژنên کوردان دێنە اقتصابکردن دەستدرێژی بۆ سەر دێتەکردن دێنە کوشتن دێنە گرتن و تورکیا دixwaze li nava Rojavayê Kurdistanê jî ku li gor wan guhartinên li Sûriya têne Rojavê li wir jî xerîkê Kurd bibine xwedin sato lê li wir jî wekû yekî ji navdartirîn nivîskarên Tirkiya îro di rojnama radîkal de gotî Cengiz Çandar ku Tirkiya dixwaze Kurdan li Rojavayê Kurdistanê jî bê statû bike li wir jî neyê li Kurd bi mavê xwe bikin ku di nav ji hemî hewletê ew ne ku li başûrê Kurdistanê jî Kurd xwedî çi statû nebin gelo di vê çarçovê de pêwîst e Kurd çi bikin kardox li bajarê za xwe digin me ye الو bele kay kardox چۆنی باشی zor spas fermo ڕێکان لە هەولێرەوە کاک ڕێکان فەرمو كوارث عماش باشتر بۆ بەرست والله من سبارت بمسألة كرد لباكور وهر سؤال باتي كردستان بتايبت باكور انما اگر باسلم شي كرد بكين لباكور بقرين وبو تاريخي مع مفتا وسياسة مدار ونرسر جوري كرد بريز مع مفتا ابراهيم احمد براسي كلو تاريخي الله يما قرمانوي شي كرد حل كده شي كرد تنها تارسري شي كرد لباكور وين بەڵام ئێستا ئێمە گەیشتوینەتە ئەو قەنەعاتە ئێمە ئەبێ لە باکوور لە باشوور لە پارچەکانی تریش کار بکەین بۆ باکوور بۆی چکە زۆرینەی کورد لەوێ کۆ بووتەوە یعنی ئەتوانین لێ باشترین دەنگ بەدەست بێنین بۆ ئەوەی کێشەی کورد چارەسەر بکەین نەکرد لە پارچەکانی تریش کاریگەریە بێ بەڵام لە ئەوێ شوێنی سەرەکی چارەسەرکردنی کێشەی کوردە و هەروەها هەوتەلەوەیەک لە وتارەکانی تریشی ئەڵێ ئەبێ کورد هەمیشە دەستێکی ئاڵای ئاشتی بێ و دەستێکیشی چەک بێ ینی بەڕاستی ئەمە ئەبێتە مێژوو بۆ کورد ئەبێ دائیمەن لەسەر ئەم سیاسەتی مامۆستا ئیبراهیم ئەحمەد بڕوا بۆ ئەوی بگا بەڵام لایەنی بەرامبەر هەردووکیان قبول ناکە هێزی شۆڕژگەری چەکداریە و هێزی گرۆپین ئەوە لە تورکیا ئێستا 8,000 کورد هەمووی سەرۆکی شارەوانی کەسایەتی حتا پەرلەمانتارانی کورد لە زیندانەکانی تورکیادان ئێستا نایە لە کورد چالاکی خۆی بکەن نەوڕۆزی ئەم ساڵ ئاستەنگی دروست کردە ئەندام پەرلەمانەکانی کورد لێوە کوحمەتوری لێیاندا ڕاستەکەی بەس لە پارچەکانی تر باوەڕ بکەم شێوازی پشگیریکردنی باکوور بەو شێوەیە نییە کە ئەوان چاوەڕێی لێەکەن بۆیە ئەوانیشوا دەم کوتەکرێنەوە نایڵن دیپلۆماسیانە و سیاست مەدارانە کارەکانی خۆیان بکەن ئەگەر پشگیریەک هەبێت لە باشوور و لە ڕۆژ هەڵات و ڕۆژاوە تورکیاش بەم شێوەیە مامەڵە لەگەڵ کورد ناکە بەڵێ کاکرێکان بەڵێ سوپاس بۆ سەرنجەکانت بەڕێزان ناوەندی لێکۆڵینەوەی نێودەوڵەتیە فەڕەنسا لە داوای راپۆرتی خۆیدا لەبارەی 10 ساڵی دەسەڵاتداری AKP کە لە 2002 تا ئێستا دەسەڵاتی ڕاهی تورکیا هەموو کای ئاساسیەکانی تورکیا پارلەمان حکوومەت هەروەها سەرۆکاتی کۆماریش بەدەستیانەوە لەم ئەخیرەشە کۆنتڕۆلی ئارتشی تورکیا ئەشکێ ئەرکانی تورکیاشیان کرد تا ئێستا ئەمە وەکو خۆیان ناڵێن لە سەرزاری عەبدوڵڵا گوڵ وەک سەرکۆماری عێراق ڕەجەب تەیب ئەردۆغان کە کێشێک لە تورکیا پێویستە چارەسەر بکێ پرۆژەشیان نەبووە بەڵام تا ئێستا وەکو ئەم ناوەندە لێکۆڵینەوەی ستراتیژی فەڕەنسا لێ تا ئێستا پرسگرێکی کورد چارەسەر نەکراوە لە کوردستانی تورکیا تا ئێستا زیاتر لە 8,000 کورد لە ناو زیندانیەکانی تورکیادان تا ئێستا ئەگەر ڕەوشا بڕوە زیاتر گەنجەکان ڕوو لە شاخەکانەکەن و ئەبنە گەریلە لە ناو ڕەفەکانی پێکێکە بەڵێ هاوکارمان لەگەلە کاکی هاوکار لە سیروان ئەم کاتت باش هەموو کاتێکت تەمەوێت دەربارەی تەوەرگەت قسە بکەم بەڕاستی کێشەی کورد لە تورکیا ئەبێ بە چەکە بێ بە چەک ئەبێ بەو پەڕی تووڕەوانە لەگەڵا بڕۆ چونکە ئەوان تا ئێستا دانیان بە مافی کوردان نەناوێ داوا لە بەرپرسانی کورد لە تورکیاکەم کاروانەکان لە هەر پلەپایەکان دەست لە کار بکشێنەوە چونکە تورکیا ئێستا بە هەموو شێوەیەک بە هەموو دان بە مافی کوردانانێ بۆشی بکرێت دەست دەخاتە ناو کوردستانی هەرێمی کوردستان بۆ تێکدانی بۆیە داوا لە بەرپرسەکانی هەرێمی کوردستان دەکەم هاوکارێکی باش بتوانن لە هەر چوار پارچەی کوردستان بەڵێ کۆنفرانسێکی نەتەوەیی پێک بێنن بۆ ڕاگەیاندنی سەربەخۆی کوردستان بەڵێ کاکی هاوکارم هیواداریم بەرسەوی تۆ لەلایەن شوێنی پەیوەنددارەکان پێگەشتی بێ کاروان لە باژارێ زاخوت گەلمەیە کای کاروان فەرموو مرحبا چۆنە مامۆستا ئەس باشم گەلێک سوپاس
موضوعي والسر تركيا وأردوغان سر برسا كردان لتركيا لسوريا لفر برسا كردان بشيكي جشتي دنا هذا بله ما مستا سياسة أردوغان وعبد الله غولي في حزب أكبارتي سياسة كي درية الجال ماجيك وجال بسوريا شنو بس الجال كردي خبطني يعني بخوا تيشنا تركيا فهم تركيا بخوا قوتا يعني كردك الأفريقيا جو دولتك الكردي تشيكت أم قبيلناك دويت كرد باش بيكي بزانو بينا خاپنجك اوی دسته که بخوا کم که وکی کمال برقای وانا وکی تهایاتی رمضانی وانا وین وانا بکن بدیل کرده اللي كرد قبول ناكن كرد براني دنگي بلايني ديدن بله كرد لباكور وان كسان قبول ناكن كرد وان كسان قبول ناكن اگر بيتو كرد كمال برقای قبول بكتو وکی نينر كردان معنا امشي پاشتشن ارشد زيباري و ايدي و جوهرهركي وانا قبول بكن اول ننينرت كردانون او نینایتیا کردان ناکنجک کرد نه خواپاندنه نه خال بر کرد سوریا و نه کردک سوریا چی بگه حقیقی دوید کرد ویتشتی باش بزانش قیادا کردی آوریجک دوید هاشنده هبن باشترین فرصت و جایه بو کردا هکر هاتو تجدستی کرد سوری کرد روش آوای کردستان چو یعنی بزانه همی چو هدف اردوغان او هدف بله کاک بله کاک سپاس بله برزان زور جار برپسا بالکانی کرد لترکیا بتایبتی بدپ و کجده بس سواء كان كسياسة أردو أك بارتي سياسة كي دوروتي دورور برامبر ببرسي كل اللي دونا كان عالم برسي كشارة سالكين العرضي واقعي اوبراسيوني لشكري وسياسي بردامكا همین مال گله لشاری سلیمانی که من فرمو ساکا کاری باش باشتر بو برستا زفاز اما به همون شیلی رو ایدانی دولتی ترکیه کن برامبر به همون او کارا شوینانی که برامبر به کردانی اوی کن و پیما هیچ کاتی دنی نکر کردان دنی هیچی توی ناتوان به زبری هست كيف كانوا شو كان انجام عاقبتي بخراب شكيته وصل او دولتين كبير شيء مع ما لقى قاعده كان يخوياك ومن اللي داوانا لفلا داراني هذين كرساني خو معنا كاين لحد شو تاسك لحد شو باريزاكا خوبشانداری که جنانه پیش بجی دولتی ترکیه بوی که نتوانیم هیچ که بوش معامله نگاه کرده کن چون که برای لحد فاصله که توی کیجی پیا هیچ فرقی که لحد فاصله کانی که و که ما بوش نتوانه وان دنگ کان کیپ کنه نجابه داوال سواداران هلی مکه خودابن لحد سیاست تاریخی هلی کردستان خوبشانداری جنانه پیش بجی دولتی ترکیه سپاسانه. سپاس برای داستان لکر کوکه. ام کاتت باش کاکا همو کاتێک سپاس هیوادارن گەلی کوردی تورکیا قەت کۆڵ نەدەن چونکە داوای مافی خۆیان دەکەن بۆ نمونە جاران هەر قەدەغە بوو بە زمانی کوردی قسەکردن و خوێندن ئێستاش قەدەغەیە ئێستا شەر بەر بە زمانی کوردی قەدەغەیە قسەکردن نووسین ئێستا شەر قەدەغەیە تەنیا تەلەڤیزیۆنێک تەراتە 6 کردوتەوە کە لە ژێر باندۆری بەرژەوەندی یەک پارتیە بەڵێ بەڵام گەلی کوردی تورکیا هەرگیز کۆڵیان نەدا بۆ نمونە بۆ نەورۆزی ئەمساڵ مشکلەیە گەورە بوو بەڵام بە هەر شێوەیە بوو ئاگریان کردەوە بە هەزارها ڕووماگیری کوردی 200 بەشداریان کرد هیوادارم هەسێ پارتی کوردستان پاڵپشتی گەلی تورکیا بکەن و بۆ ئەوەی مافەکانی خۆیان بەدەست بێنن. سپاس باوکی محەممەد لە شاری سلێمانی باوکی محەممەد فەرموو ئازاد لە باژارێ دۆکێ دیارە پەیوەندیەکایکی باوکی السلام عليكم. عليكم السلام. برا مثالك كرديا هي الزبريني بعجم. بله. يبيا درا خلي أسرا. أها. الكواتا تبكي. وأنا خاطيني البغداد. بله كايك بهزاد. وأنا خاطيني كردستاني. ملة كرد على مليون شهيد الدان. بس شرميت كان حمي ملة كرد. كون جرانا توي دانيت. و از دولت ترکی اردوغان بهید پیغمبر ترکا بهید دیکا ترکا بهید همی سرکیس فیش پرستن همی اتار ترکی بینامیسن دراوه بلا ملت کرد بخار رکا خود رزبه وجدی ام خدا نخواه 5 میلیون آینه ام بلا کردستانا با کور کردستانا با شور روشلات روشابا علمه کردستان راکن هم همی پیش و ایک دل ایک سین بلاش 5 میلیون
10 مليون من كشتن بله کاک بهزاد گلک سپاس بوده برزان حرسا گل لهر چار پارچان بو خباتان توی گلک بهز و کویند بینن هنگو داری دکن لگلو هزین سیاسی دا سالادارن کردان سرکردن کردان لهر چار پارچان او هیا چند خودی ستاتو خودی استراتژی که بشن خودی برجوندی که بشن تواتین دورج برجوندی برتسکن حزبی جبوی برجوندی گل بهتا پاراسن پشتی وینا براکورد دیسان دی پاورابین جاردن سلاف برزان باس لوا کرد که ترکیه دست کاروباری ناوخوی کردکانی روشاوی کردستانی سوریه ورده لم کنگره لم کوبونوی اپوزیسیونی سوریه لاستانبول پیشنده کردکان لکوبونوی که کشاونه تو لبراوی که لو کوبونوی که شدیک نیه که باز که شی کرد لسوریه بکرد هر وها امروش سیاست حکومت ترکیه برونی لبرچاو لسروی که جنگیز چانداری که لنوسره بنابانک کانی ترکیه روزنامه رادیکالی ترکیه باس لوا که ترکیه ایوه دستناو کاروباری کردانی روشاوی کردستان ور بده نهیل لوی کرد خوان هیچ دستکوتک بن بوی نبنه کوسب لبردم ای کردکانی باکوریش داوای مافکانی خویم بکن برزن ام روشی است بو ایو چون لکدن بویا بو لم گوران کاریکانیش هر کوسب خنه بردم اوی که کرد جاری کی دیگه لسر لنی لدیزاین کردین روشالاتی نوارز دیسان بیستاتو بی پروژه بی اراده بهلته و پیوسته کرد چی بکلمه حمید لاولی روا کاک حمید فرمو او کاتتان باز لهولێری پایتەختەوە گەلێک سوپاس دیارەتەوەری بەرنامەکە زۆر گرنگە بەڕاستی باوەکارم لە هەموو زیۆ سیاسیەکانمان بەڕاستی کە چارەسەرێک تەکبیرێک لەو وەزعی کورد بکەن بەڕاستی ئێمە ساڵەهای ساڵە هیچ ئیستیفادەمان نەکردووە لە حکومی دیکتاتۆریە یعنی پێویستە لە هەموو پارتەکاندا ئەو ڕژێمانە بیر بکەنەوە بە سیاسیەکانی خۆشمان کە ئێمە چی بکەین بۆ کورد یعنی هەر دیموکراتێتی سەر شاشەی تەلەڤیزیۆنەکان نەبێ بەڵێ ئێستا بەبێ بەکارهێنانی هەوڵی دیبلۆماسی پەیوەندێکی باش لەگەڵ کۆماری تورکیا هەیە بۆ هەرێمی کوردستان لەگەڵ کۆماری ئیسلامی ئێران پەیوەندی بازرگانی و ئابووری هەیە لێک تێگەیشتنێکەوە بڕوا ناکەم هیچ کێشەیەک دروست کرێ بۆ ئێرە بەڵام خۆتان دەزانن ئێمە هەر ئێستا بڕیاری زیابوونەوەمان نەداوە کە لە کاتێک عێراق پابەند بێ بە دەستوورەوە ئەو کاتە ئێمە دەتوانین لەم هەرێمی خۆماندا بڕیارێک بدەین و دیارە داواکارم لە سیاسیەکانی کورد لە جیۆسیاسیەکان بەڕاستی کە حەلێکی زۆر عادیلانە دیموکراتیانە لە هەموو پارتەکاندا بۆ کوردەکانی دیکە دابین بکرێ و ئەو کوردانەش دەکرێت بە خۆیان داواکاری ماتی خۆیان بکەن بە ڕێگەی هێمنانە بە ڕێگەی عقل منطق بە ڕێگەی سیاسی یعنی ئێمە هیچ استیفادەمان نەکردووە بۆ ئەو هەرێمە ئێمەش ناکرێت کاک حەمید وەکوتۆلێکە بە ڕێگەی سلمی و منطقیش بێ ئەوە لە ناو ئۆپۆزیسیۆنی سووریا بەشدارن ئۆپۆزیسیۆن کە ئێستا دەسەڵاتیش نییە احترام بە مافی کورد نەکات لە کوردستانی تورکیا خەڵکی کورد بە دەنگی زۆرینەی کورد ئەوەی خەتیب دیجە زیاتر لە 800,000 ئامادیەکان دەنگی بوودەوە لە سجندایە ئەو سیاسەتمەدا زیاد نزیکە 100 ڕۆژنامەنووسی کورد لە سجندایە چەندین پەرلەمانتارانی کورد لە سجندان وەکوەوە و راپۆرتەی لێکۆڵینەوەی سنتەری لێکۆڵینەوەی استراتیژیەکەی فەڕەنساڵێ نزیکە 8,000 کورد لە سجندایە هەمویان لە پێناو خەباتی سڤیل هەوڵیانداوە ئەی بوو ئەمە هیچ بەرسەوێکەنەوە بێژگە لە زیندانکردن بەڵێ ڕاستە لەگەڵتدان ئەوانە هەموو پێشلکاری مافەکانی مرۆڤن دەبێ ئەو دیموکراسیەتە پەرە پێ بدەن یعنی هەموو کەسێک گرتنی ڕۆژنامەوان گرتنی کەسایەتە سیاسیەکان ئیدانە دەکا بەڕاستیەوە کارێکی خراپە ئێمە دەکرێت داوای مافەکانی خۆمان بکەین بەڵام زیادە ڕەویش نەکەین بەڕاستی چونکە ئێمە ساڵەهای ساڵە دواکەوتوویەکی ڕۆشنبیریمانەیە بێهۆشی مەسووریمانەیە ئیساوەتە لە سووریا وەک جەنابەت ئیشارەتە دەدەیت کە لە ئێستادا دان بە مافەکانی ئێمە دانێنن لە ئایندەدا چۆن دان بە مافەکانی ئێمە دادەنێن ئێمە دەبێ بێ خۆمان بکەین بەم قاژی هیچ کەس لایەنێک بەڕاستی پێشوەختە دەبێت گرنتیان لێ بستێنین کە ئێمە بەشداری بکەین لە ڕوخاندنی ژێمی بەشار ئەسەد دەبێ ئێمە چی بێ جێگەی کورد پێگەی کورد چی بێ و لە پارتەکان خۆیان سیاسیەکان بڕیار بدەن و من خۆم پێبینیم هەتا لەسەر ڕێخستنەوەی ئاڵای کوردان یعنی دەبێت بە ئەندازەیی بکرێ بە هەندەستی بکرێ ئێستا بێ لە ئایندەدا بێ یعنی بله گەلێک سپاس بوو تۆ بێگومە بەڕێزان تا ئێستا لەسەر ئاڵای کوردستان ناکوکێ لە ڕۆژاوای کوردستان بەشێک لە کوردەکان لەوێ لە باکووری کوردستان شێوەیەکی ئاڵای کوردستان هەیە لێرە لە باشووری کوردستانیش لە ڕۆژهەڵاتی کوردستان ئەوش بەشێک ئاڵایەکی تری کوردستان تا ئێستا کوردان خەوان یەک ئاڵانینە کە هەموو کورد هەموو لایەنەکان پێی ڕازی بن باوکی ساما لە پێنجوین باوکی ساما فەرموو باشتر بۆ تۆ کاکە گیان کەس بە مەرحەبا ناسی بە کورد نادا ئەبێ شێوازی خەبات بگۆڕێ شێوازی خەبات لە شاخ بگۆڕێ بۆ ناو شار کوردەکانی
فەکەکە شارێکی گەورەی لەسەر لەلایەن ئەوروپاوە بەم شێوە ناکرێت بیزگرێ فەکەکە بێسەر شوێن دیار نییە شەڕ بەم شێوە ناکرێ ئەبێ خەبات بگۆڕێ بۆ ناو شار خەباتی چەکداری بگۆڕێ بۆ ناو شار ئەی لە ناوشاریش خەبات هەیە ئەوە ئاکەپ ئەوە بەدەپ هەیە ئەوە کەجەدا هەیە ئەوە گەلەی لایەنی تر هەیە ئەوە ڕۆژنامەی کوردەکان هەیە لە باکووری کوردستان داخرێنەوە ئەوە بە هەزاران کورد لە زینداندا پێت وایە لە خەباتی سڤیلیش دەست ئەوانێک کە کوردستانیان داگیر کردووە بەڵێ لە ئەفغانستان تالیبان بە گروپێکی تۆریست ناسنەوە ئیسێ ئەوان بەهۆی هێزی خۆیان و احترافیان پێەکەن خواخۆیان ئەمریکا ئەوێ بگەڕێتەوە زۆری بواتووە ئەبێ فەکەکەیش ئەبێ کوردیش لە تورکیا ئەو کارەکە بە مەرحەبە حەقمان نایەن حەق بەدەلی کورد نایەن لە تورکیا زیاتر لە 30 ملیۆن کورد لە بەڵێ باوکی ئالان لە چەمچەماڵ باوکی ئالان فەرموو ئەم کاتت باش برا بەڕێزەکەم هەموو کاتێکت باشی بە قوربانێ بم زۆر سوپاس باسەکەم وڵی کاکە بە حقت پێ خۆشحاڵم بە بەرنامەکەتان بەڵام من چەند پرسیارێکم هەیە لەسەر ئەو تەوەری ئێوە برا بەڕێزەکەم فەرموو بەنسبەت با بڵین با باس کەس دەکەین با بەزە حکومەتی خۆمان بکەین حکومەتەکەی ئەم حکومەتەی خۆمان حکومەتی هەرێمی کوردستان لە نەوەتویەکەوە بە حقیقەت خۆتان باش ئەزانن ئێمە بوو باس جارێت ێژە مشتێک باس تورکیا بکەین باس سووریا بکەین با باس ئەوە بکەین بزانین ئایا حکمی زاتێکەی خۆمان یان مادی سەڵچی خۆمان کێ ئەگاتە دی ئێمە هەتا بتوانین بەنسبەت پەکەوە ئەو کە لە حدودی تورکیاوە کە مقاومە ئەکەن کە ڕاستە ئێمە خۆمێ پەشگیری لە پەکە ئەکەین هاشامالدێنێ ئەوە هەر کوردەوەینە بەڵام ئێمە باجارێت پێش هەموو شتێک بزانین بەڵام باوکیاران ئێمە وەکو کەناڵێکی ئاسمانی کوردیە کەناڵێکی ئاسمانی سەربەخۆی کوردی کە گرنگی بە پرسە نیشتیمانی نەتەوەیەکان لەسەر ئاستی هەر چارپارچەی کوردستانە دەین لە ئێستاشدا لە چارچەوەی گۆڕانکاری ئێستاشدا کە گەلێک جار مافە نیشتیمانی نەتەوەیەکانی کورد پێکەوە ڕەبتە لە کوردستانی باکوور بێ باشوور بێ ڕۆژاوا بێ ئەوە داگیرکەرانی کوردستان ئەوانەیە کە مەسلحەتیان هەیە لەسەر ئاخی کوردستان باس لەوە ناکە کە مەکان پارچەیە ئێمە باس لە پرسی بە تایبەتی ئەو گۆڕانکاریە ناکەین بڵێ آخر خۆ ڕاستە قسەکەی تۆتەوە بەڵام من مەقسەدم ئەوە بزانم ئەم حکومە زاتی خۆمان كي بتوانين بنتفادى معامش كذا حدود حمرينا باش أبي كي خومان بتوانين بشنا حمريني خومان دياري كان بالنسبة كردستاني خومانه. بالله كاك باوكي الان زور سپاس بگومان لحكم ذاتي نیاز تا اما وكو برلماني كردستان برياري لسر دا او اقرار كردوه که اما لچارچوي خبري وبرني که سيستمي فيدرالي لعراق دا جين بگومان ماده 140 وكو ميكانيزم بچاره سايكني ناو چدا براوكان بلام تا است چاره سر نكراو بو او پرسياريتو هواداریم دا صلاة داركاني كردستان برسفيان هبه محمد لباجار زاخو. السلام عليكم. عليكم السلام. رئيس السلام بوي قناة لهندا عظيمة في قناة برا سفارات أم دائما أم يعني خلدي الدين الدجمن يدخل لأنه كمان أقليم كردستان يعني ما حقيقه أرجلت يا ما كردا يعني ما كردا حقيقه هاي يعني بالضبط الديمقراطية كي تمامي أم دائما سيجي دين تركيا هاي كرد تركيا هكذا نيفا كرد تركيا دنجي خو بدنا خو يعني دنجي خو بدنا ما خو أو خود السر كم بيتشتش جانزي بحث دائما كرد سوريا كين يعني أم كرد أم نتمامين يعني رأي خو أزد بيجم هكذا أم دستي كده بجرين وأم دنجي خو بدينا ساروكت خو بدينا حزب خو بيتشتش بيجومان عن السركبي يعني كاي محمد أما تود بيجي تو كي قلناها كي زاني قالوا بو كرد بفي أواي إك دنيا ودنجي نادا سركردين خان قالوا بواريب سركردين خانينا سركردين كردان آليين كردان بو برسي نتاوين اجتماعي هفدنجينا وكو بيويس هالجيري وبيامنينا وكو بزاركيد بيجن تطبيق كان بوشي افتبلي هفيايا إنجاز الخوان الدين يعني يفل دافخونا حميد دافناي تشيبي يعني يفل كأقليم كردستان يعني يفل مناكب ومع مدبين دي سابع يعني حتى روشنا ما يبانيد ما تينا قرتني يعني أصرفية دافناش تينا قرتني ده بس الداف دجمنيد مع كردين يلا ما تشدش من الدافخونين عندي على بعض شيء روشنا ما يدخل جرين عندي دينينا فيديو يقطين الشارع هذا يعني هم دائما خلاتي الدين دجمني هم خونا درستين بيجي حتى هم راس نابين دجمنش قال ما راسنا ابدا وقال قناتك قال محترمه قال لك سباس بواسطه محمد زاخو ترى له ليره وترى خان فرمو كاتو باشكاركار همو كاتيكت زۆر سپاس بۆ تۆ بۆ تەوەرەکە و بەڕاستی ئەو تەوەرە
گرنگە و پێویستە هەموو کار لەسەر ئەو تەوەرە نەتەوەیانە گرنگە کە باز بکرێ دەستخۆشی لە یەکەم زۆر سپاس پاشان ئێمە ئەگەر چاوەڕێ بین حکوومەتی ئاکەپە مافەکانمان بدات بێگومان ئەو نایەوێت و نوقڵی لە مافەکانی کوردەکە هەمیشە بەناوی دینەوە ئەو جیاوازی و سیاسەتی ئەوان بە شێوەیە کوردانی لە یەکدا بڕیوە بۆ نمونە ئێمە ئێستا پێویستە خۆمان خەبات بکەین بۆ بەدەستێنانی مافەکانمان لە هەر چوار پارتی کوردستان پێویستمان بە یەکێتی دینەتەوەی هەیە بەڵام سیاسەتی داگیرکارانەی ئەو دەوڵەتانی داگیرکاری دراوسێ بە پشتیوانی وڵاتانی دڵگێزیشەوە هەمیشە ئەوە بووە کە کورد لە یەکتری دابڕن بیرڕای کورد و تەفرەقەیەکی تێخەن جیاوازیەکی تێخەن بۆ نمونە ئێمە لێرە لە حزبە کوردیەکانیشمان هەنی بە تایبەتی ئیسلامیەکان بە ناوی دینەوە تا ئێستا زۆر جاران بەلایەنەوە گرانە کە تۆ بڵێ حکوومەتی ئاکەپە ناوێ مافەکانی کورد بدا بەو شێوەیە لە کاتێکا بۆ نمونە لە ئێستایا کە ئەکرا ئەوە بەرنامەیەکی لەسەر بکرایە لە لای بەڕێستانەوە یاخود بەڵێ تاڕەخان بێگومان کەسایەتی وەکو یوسف قەرەزاوی کە ئەڵێت پەکەکە تیرۆریستە بەداخەوە ئەوە حەقوا یعنی نازانم ئەم کەسایەتە ئیسلامیانە لەکوێ بوون کاتێکە بە ئێستاشەوە کە ئەو هەموو سوکایەتێ بە کورد ئەکرێت بە مناڵانی کورد لە زیندانەکانی تورکیا سێکسیان پێوە ئەکرێت بەڵێ تاڕەخان بێگومان جێگەی سەرنجەوەیە بۆ هەموو زۆڵمە لە کورد دەکرێت بە تایبەتی ئەو ناوەندە ئیسلامیەکان تا ئێستا هەڵویستیانە بە تایبەتی ئەنفاڵ و تا ئێستا بگرە بەڵێ بەرزان هەرمی کوردستان لە لەسەر هەر چار پارچەیەکە تا ئێستا لە ڕووی جیۆپۆلیتی جیۆستراتیجی جیۆکۆنۆمیک شوێنێکی زۆر استراتیجی گرنگە بۆ تا ئێستا ئەم گەلە خەوانستاتو نەبووە ئایا دڕندەی داگیرکارانی کوردستان بووە ئان بێ بەرنامەی بێ پلانی بێ استراتیجی سەرکردەکانی کوردستان بووە گەلێک جار زۆرترین لایەنە سیاسیەکانی کوردستان ئەوانەی کە چەند ساڵ تاریخیان هەیە کێمیان هەیە شەری یەکتریان نەکرد بێ پێشەوە یەک بست خاکی کوردستان ڕزگار بکێتە محیان لەسەر دەسەڵاتداری هەیە بۆ هەمووان لە پێناو خزمەتی نەتەوەی هەوڵ نادەنگەل و عەبدوڕەحمان هەولێرەوە کاک عەبدوڕەحمان فەرموو چۆنی قوربان من باشم گەلێک سوپاس ئەحواڵ چۆنە باشی زۆر سوپاس مەسەلەی کورد کێشەکە لەسەر مەسەلەی کوردی تووچەیە تەبان وەنیا لەسەر تورکیا و بە شێوەیەکی گشتیە توانێت قسە بکەین بەڵێ بەڵێ وەڵی ئەمن بیرۆکەکی گسکەم هەیە ئەوجا ئەگەر بکرێتن دەری دەبڕم لەلایەن بەتەکید باشە زۆر سپاس ئێمە نمونەیەکی گچکە بینەوە بە کوردستانەکەی خۆمان ئەمە چەندین ساڵ خەباتی تێکۆشانمانە کرد چەندین بەحری خوێنماندا هەتا پالپشتی دەولیمان نەبوو یان پالپشتی وڵاتانی ترمان نەبوو کەوانەی دۆست و ئەحبابی خۆمان بوون ئەمە ئازادیمان زۆر دوور بوو نەمانتوانی ینی هەنگاو برێن و ئازادیەکەمان نزیکەوە هەنگایی بۆ دەنێن و ئازاد دەبین و واو بەو شێوەی کە وەکو خەونە کاتە پێش ئەم بەڕێی من بە بیرۆکەی من حکوومەتی تورکیاش ئەگەر هاتوو هەتا ئێستاش ئەگەر ئەمریکا پشتگیری نەکاتن لە کوردانی وێندەرێ هەرێمی مەش هاوکاریان بیتن وڵاتانی تریش هاوکارمان بن ئەوە ئازادیەکی زۆر نزیک بۆ کوردستە بەدە بەڵێ کاک عەبدوڕەحمان سوپاس بۆ سەرنجی تۆ بەرزان تا ئێستا لە باشووری کوردستان کە ئەم پارچەی کوردستان ئازادا و حکوومەت و پەرلەمان و سیستەمێکی سیاسی خوبەرێوەبردن هەیە تا چەند لە باشووری کوردستان هێزەکانی باشووری کوردستان هاودەنگ و هاوخەم بوونە لەگەڵ پارچەکانی تری کوردستان تا چەند هاوکاری پەکێکیان کردووە لەسەرەوەی کە پرسگیرێکی کورد لە تورکیا چارەسەر بکەیت پێتان وایە کە پەکێکە لەم شاخانە شار بکار لە خۆڕایەوە بێ تا چەند ئەمانە یارمەتی ئامەدیان کردووە دەستگاکانی سڤیل و کوردانی ئامەد لە کاتێکە کە گەلێک جارابینی ئەزدیواجێتی لە کومەڵێک شت هەیە وەکو ئەحمەد تورێکی وەکو بەرلەمانتارێکی کورد وەکو یەکێک لەسەرکردە دیارەکانی کورد لە باکووری کوردستان ڕۆبەڕووی هێرشی دڕندانەی پۆلیسی تورکیا بۆ دەموچاوی تێشکێنرا بەیاننامێکمان نەبینی بە شێوەیەکی ڕسمی ئیدانەی ئەو هەڵویستی تورکیا بکە لە کاتێکا کە شەڕێک لە بینی پەکێکە و تورکیا دروستە بێ جەندرمێکی تورکیا توزێک برینداریشە بێت توزێک بترسێ یەکسەر بەیاننامەی باشووری کوردستانەیە تا چەند دەسەڵاتی سیاسی لە هەرێمی کوردستان پشتگیری لە پارچەکانی تری کوردستان کردووە بە تایبەتی لەم لەحظەیە لەم سەردەمەیە و لەم گۆڕانکاریە خێرایانەی ڕۆژهەڵاتی ناوەڕاستیە تێپەڕە بێ بەڵێ هاودەنگ لە هەولێرەوە کاک هاودەنگ فەرموو کاک هاودەنگ دیارە پەیوەندێکی پچرا بەڵێ تەماشاوانی نێژام تەوەرێ ماوکۆین دبینن لەسەر 10 ساڵیا 10 سەڵاتداریە ئاکەپێ
و پرسا کردان لترکیا گلو حیان ها باف پرسایش تا روز بروجه و کو ناوند و هند جافدرین راوشی لسراست نفنتایی بیجن هشتا راوش برف قلبون دی شدید دمه کده کنها آگ پارتی خودی پروژه که تازه بچاتی چرا سرکینا پرزگیرکا کردان بلام بگومان جد علی کردان و کو بده پیگات که رات کردن کو او استراتژی کو AKP لگوری خواهد پرزگیرکا کردان چرا سر بی که گلو هند باورن دی چابه بله برزان ناوندی لکولینوی IFRI بابونی دیمی سالی حکمرانی پارتی دادو که پیدا AKP لترکیه که لالان رجب طیب اردوغان سرک وزیران یستی ترکیه برای به 10 سال مای 10 سال همو که اساسی کانی حکومتی ترکیه ولات ترکیه به دستی هم پارتی و لیساج و کوچاودران علی به تواتی کنترل ارتش ترکیه کرد بو تا سراوش که هر وکو خوی ما و پیشبینیش دکرد که لچارچوی هاتنی ورزی بار تون تیجی اپراسیون لشکری کان زورتر به یکی که لبر پرسا بالکانی پکیکش پیشتر بو انارتی دابو خویا کردن که پکیکش به موشی که آماده که لپیشات کنه اگر ترکیه ملکتی چهار سرکدینی پرسی کرد بشوی که اشتی نبه او پکیک اتوانی وابکه که آسایشی ناوخوی ترکیه بخیت مترسیه شکر لشنگاله و کاش شکر فرم بله بار باش برا باشتر بوده کرم که شوانی باشی زور سپاس راستی اسلام بو کانال انارتی راستی کانالکی جی خودیا و رازگویا بس امجی راستی مثل شاشه بینین اگر ترکیا ون هیچ کاری خودینا ارض کردستان به فکر ام شرمزار کن و سیدکم کاک مسعود برزانی و مام جلال هر دوجی الوی شغل راب نهیلن يعني دسته هذا كان تركيا بكفاء أرض كردستان عراقي ده. بله. جيكاف لاولي روا. أو كاتب بس. هم كاتكت. كار بالنسبة لي كل باكوري كردستان. ثانيا تارسر داري بعين. ثانيا يكسر في الدرجة على أكثر بارتي كردستان لا. زيجا برشوي تنصدق. صلاح الدين أيوبي أبو بلام يسأل صلاح الدين دمرتاسع زور من الآن قوموا بالجيري ديدكم بالجيري هم هؤلاء كردي باكوري كردستاني ذكم بامو شيء بله كاك زور سپاس برنامج زور سپاس كاك جيكاف باوكي محمد ما لقيله مرحبا كاكا سرچاوم باوكي محمد بەڕێزەکەم لە کاتێکا تۆ باسی دەوڵەتی تورکیاکەیت و پشتیوانی دەوڵەتی تورکیاکە ئەڵێ بەیاننامە لەسەر هجوومکردنی پەکەکاکە بۆ سەر گەریلاکان لە کاتێکە ئەوان جا بێنەوە ئەمان لێرەوە بەیاننامەی ناڕەزایی و دەرەبڕن بەڵام لە کاتێکە ڕئیسی تورکیا هێتە هەولێر کراوە بە ئەستەمبوڵ بۆی هەموو هەولێر عەلەمی سوورە ئێتە تۆ لە کۆ باسی پشتگیری دەوڵەتی کورسیەکەی پێتۆی ئەمە وەکو سیاسەتێک بێ وەکو سیاسەتێک بێ وەکو هەوڵێکی دیبلۆماسی بێ بۆ قەناعەتکردنی لایەنی بەرامبەر کێمەنیەت مان باشە توانی پێکەوە بژین جارێک لە جارەکان ئەگەر بینیمان یەک جار بە کوردی ئەگەر عەلەمێکی کوردی دانرا لە کاتی سەردانی سەرۆکی تورکیا یان پشتگیریە کرا سەفەرێک 15 گەریلای پەکەکە کوژرا ئەگەر یەک جار پشتگیری کرا باسۆ عەلەمیکەی بۆ هەڵواسرێ و هەموو تورکیا هەموو هەولێر کرێ بە تورکیا بەڵام هیچمانەوە نەبینیەوە بەس غەیری عەلەمی تورکی نەبێ بێگومان تا ئێستا چەندین جار سەرکردەکانی کورد وەکو سەرۆکیەرێمی کوردستان مەسعود بارزانی وەکو بینیمان پێشتر سەردانی تورکیا کردبوو لە تەنیشتەوە هیچ عەلەمێکی کوردستان حتا عەلەمی عێراقیش دیار نەبوو بەڵێ سپاس بۆ پەیوەندیکەت باوکی محەممەد بەڵێ بەرزان وەکو دیتی نەڕینێن جودا دناپاپی بەرنامەی هەبوون گەلێک نەرینە نواژی وەکو هەف بوون ji berwêkê ku pêwîst e Kurd dinade li ser arsta her çar parçên Kurdistanê divan guhartinê li rojhalata navîn dihêne rojevê Kurd jî xwedî stato xwedî proje xwedî plan be behsê konferansê netewîtê tekirin zor demek e heya nav konferansa nîne lê serokê Herêma Kurdistanê bi fermî ragihandiye ku konferansê netewîtê tekirin gelo di nava vî konferansê netewî de wê kam ejenda serkeve aya di nava vî konferansê de wê hemû aliyên Kurdan bêyî cewazî bêne bankeşkirin û wê Kurd bibe xwedî statoyekê bêz yan jîk ev konferansa jîk دبا اجندا هندك اجندا باندوريا خالص سربن عند برجواندين ين كسوكين لاين سياسي دينا برشاف گرتن به هر حال
روژن بین کو بگومان دنهادا و اف گوهرتنین در روشالات ناوین ده نه کرن سروشنی دیزاین کردن روشالات ناوین بهار عربی و گلک تشتندن و برسوی بدن و که کو کرد روشاوای کردستان آیا او پارچه‌جی در رزگار به کو بهت سر وگلو آیا لباکور کردستان و روش برف باشی بهت چرا سر کن وان ده شر تندو تشتر به و ده گرمتر به اولیا ترکیه جدی که به مترسیه گلو روش ده برف چرا سر بچه دمین پیش دا ام همو دبینین او راستیه هيا صباحي دي توركي جرمتر ده خصمة وادبم هر شادو بختور بن